ساڵێک کە بەردەوام گرفت لە دابەشکردنی بەشەخۆراکی مانگانەی هاوڵاتیان هەیە. بریکارەکانی خۆراکی کەرکووکیش ئاشکرای دەکەن مانگانە کۆمپانیای دابەشکردنی خۆراکی کەرکووک بڕێک پاریان لێوەردەگرێت بەبێ ئەوەی بەشەخۆراکی هاوڵاتیانیان پێبدرێت. لە ئێستادا نەناردنی بڕاخۆراکی مانگانەی هاوڵاتیان لەلایەن کۆمپانیای دابەشکردنی خۆراک بریکارانی دابەشکردنی خۆراکی نیگەران کردووە. بەو پێی ئەوان مانگانە دەچنە کۆمپانیاکە ناوی خۆیان و بڕاخۆراکەکانیان تۆمار دەکەن و بڕێکی شپارە لە بەرامبەر خۆراکەکە دەدەن. بەڵام کۆمپانیاکە بڕی پێویست خۆراک نانێرێت، بەڵکو چەند مانگجارێک دەینێرێت. ئەویش تەنها هەردوو مادەی زەیت و برنج دەنێرێت. ئاوکات ڕاشیان گەیاند ئەوان ئامادە نین جارێکی تر ناوی خۆیان تۆمار بکەن ئەگەر ئەو کێشانە چارەسەر نەکرێت. مانجی دەما تەزیر کردووە دەزیێکی شتیانە داوە پێمان پارەکەمان بە بەلاش ڕۆی. هەر پێمانە کرێت جوابی خەڵکی دێینەوە، یعنی خەڵکەکە ڕۆژی وا 50 گەزێتە جارمان بۆ مەوات. مانجی 11ش هیچ مام وان هاتووە. ئێمەش بڕیارمان دەکە مانجی ڕە 11 تەسجیل نەکەین. ئێستا لەن مانجی 12 کە گوایە زەیت هاتووە بچن تەسجیل کەن، وتمان قەیناکە زەیت هاتووە مانگی 12 چی تەسجیل دەکەین، بەس تەنها پاری مانگی 12 دەین. ئێمەش تەنیا پاری مانگی 12 وەرەگرین لە عالەمەکە. ئەڵێن نا دەبێ پاری مانگی 10تان داوە هی 11ش بدەن لەگەڵ 12 جا هی 12تان دێ. ئێمە معقوڵ ئێمە پاری دوو مانگ مالیە بڕوە. ئێمە وەک بایع ئیمساڵەکەوە مانگ دە و 11 ئەڵێ مانگ دەمان داوە بێ 11ش پارە بدەین. و هیچ شتێکمان بۆ نەهاتووە، نە زەیت نە شەکر هیچ شێ. هین زەیتی مانگ دە و 11شیان کردە بەر ئەو 17000. خۆی 17000ەکە عادە سازە تا مانجی نۆ بەسین شەکرە. ئێستا زەیتەکەی دە و 11ش کەوتە بەر ئەو 17000. ئەڵێن دەبێ بێن پارەش بدەن مانگ 12تان بدەینێ. پار سێ مانگمان ڕۆی، پێرار سێ مانگمان ڕۆی، هەر پارەماندا هیچ شتێکیان نەداوە تا ئێستاکانە. ئێستاش ئەڵێن دەبێ مانگ 12 بدەیت، مانگ 12 و 11ش بدەیت. یعنی من مانگ 11ش دین 12ش اگر بیا زیت یک بیا نه به هر وای دایره بانگ مان کو مانگ دم تزیل کو الی مواد نیا الی مانگ 11ش تزیل کن عین مواد مان ناداته ل مانگ 12 تزیل کن ان ز مواد مانجک مانته بس زیت شیت ک مواد نی ل مخزنه الی توزیع کن سر خلق ای ام سی مانگ بو تزیل کن دا اکین ل دایره او مانگ مواد تزیل کن او مانگ مواد نی تزیل مان نه پینکا. بەڕێوەبەری دابەشکردنی خۆراکی کەرکووکی ژاماژەی بوو ئەوە کرد کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا ئەو کێشەیان گەیاندۆتە لایەنی پەیوەندیدار و لە نزیکترین کات داگرفتەکە چارەسەر دەکرێت و بەشەخۆراکی مانگەکانی دە و 11 بە تایبەت برنج و شەکر دەدرێت بە بریکارەکان و پاشانیش دابەش دەکرێتە سەر هاوڵاتیاندا. لە مانگی دە و 11 هیچ هینێک خۆراکێک تەوزیع نەکرا، لەبەرەوە وەکیلەکان واتە بیرکارەکان نیە هاتن زۆر مراجعی ماکەن. ئەڵێ ئێمە کە هاوڵاتیەکان مەسەلەن پاری خۆیان خواردنی خۆیان وەرگرتووە، مەسەلەن پارەیان وەرگرت، ئێمە ئەو قەطعمان کردووە. پارەمان داوە نزیکە مەسەلەن وەکیل هەیە 500000 داوە کە دوو مانگ 500000 500000 ملیۆنێکە، یعنی زۆرەکە بۆوان. منش بەسەری خۆمانەوە تەلەفۆنمان کرد، گوتیان پیان بڵێن پیان ڕابگەین ئینشاءەڵا وا کەین شەکر و برنجیان بۆ بێنن بۆ ئەوەی کە بتوانن مانگی دە و 11 تەوزیع کەنە سەر هاوڵاتیەکانە بۆ ئەوەی کە پارەکان وەرگرن هین ئەو مانگی دە و 11. ئەگەرچی ساڵانە لە سەروبەندی پەسەندکردنی بودجەی گشتیدا بڕێکی پارەی زۆر تەرخان دەکرێت بۆ دابەشکردنی بەشەخۆراکی مانگانەی هاوڵاتیان، بەڵام ئەوەی لە ئێستادا بۆ تاجەی نیگەرانی بریکارانی دابەشکردنی خۆراک نەناردنی بەشەخۆراکەکانیانە. ئاوکات داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن چارەسەری ئەو کێشەیان بۆ بکات. شفان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. فەرمانگەی ئاوی کەرکووک بەنیازە پەیوەری زیرەک بۆ پەیوانەکردنی ئەو بڕە ئاوەی لە ماڵاندا بەکاردەهێنێت.